هذه المناطق تحديات كثيرة في النوم. نوێنەری 50 گوندی عرب نشینی خۆر ئاوای مووسڵن لەگەڵ بەرپرسانی ئیداری ئەو شارە و ڕێکخراوە ناخۆی و بیانیەکان کۆبوونەتەوە داوای ئاوادانکردنەوەی گوندەکانیان دەکەن ئەوان گوندەکانیان کەوتۆتە سەر سنووری نێوان سووریا و عێراق سەر بە قەزای بەعاجن لە جەنگی ئازادکردنەوەی ناوچەکانیان لە ژێردەستی تیرۆریستانی داعش زیانی زۆر بەر گوندەکانیان کەوت و خەڵکەکەشی ئاوارە بوون ئێمە نوێنەری زیاد لە 50 گوندین گوندەکانمان کەوتووەتە نێوان قەزای بەعەج و قەزای حەزەر لەسەر سنووری سووریا چوار ساڵە گوندەکانمان جێهێشتووە هەمووی وێران بووە حکوومەتیش هیچی بۆ نەکردووین ئەوان دەڵێن ئەگەر تۆڕی ئاو کارەبای گوندەکانیان و قوتابخانە و بنکە تەندروستیەکانیان بۆ ئاوادان بکرێتەوە هەموویان دەگەڕێنەوە سەر ماڵەکانیان وەلایەکی تریش لەگەڵ گەڕانەوەیان هاوکاری هێزەکانی پاسەوانی سنوور دەبن لە ناوچەکە ئێمە زۆر بەمان دۆخی داراییمان باش نییە چونکە چەند ساڵێکە ئاوارەین پێویستە حکوومەت بنکەی تەندروستی و قوتابخانە و خزمەتگوزاریە سەرەتاییەکان بۆ گوندەکان دابین بکە تا ئێمەش بگەڕینەوە تاکەی لە ئاوارەی بژین و گوندەکانمان هەروە بەچۆلی بمێنێتەوە گوندە چۆڵەکانی سەر سنووری نێوان سووریا و عێراق زۆر جار شانستووەکانی تیرۆریستانی داعش بۆ شوێنی مانەوەی خۆیان بەکاری دێنن لە ساڵی ڕابردوو نۆجار لەلایەن فرۆکە جەنجیەکان مۆڵگەکانی داعش لە گوندەکانیان بردومان کرا جبر ئەو منطقە وەکی زانن غەرب نینەوە و جنوب غەر نینەوە منطقەکە زۆر حساسە ئەگەر استقرار تێدەیە تەماسک مجتمعی تێدەیە قەد داعش و ئێرهابی ناتانن ئەو منطقە بستێنن ڤێژە هەدەفی ئێمە كو إعادة الحياة لو منطقانا كتنمية مستدامة توفير مياه تعليم لهم مناحية كان وكي ريك خراوة تعاوني دكا لقل يو ان تي بي زياتر لتوار صالة قندكان يان لجردستي تيرورستاني داعش رزقار كراوة تايستا هر وك خوي بويراني ماوتوا خلق كشي لآواري جيان بسردوان گەیلان بۆتانی کوردسات نیوز مۆسڵ